ئەوە پەیوەندی بە بەڕێوەبەرێتی پەروەردەکانی خۆیانەوە هەیە. هەر پەروەردەیە و دەسەڵاتی خۆی هەیە لە قیابدانی مامۆستایان و مامۆستایان ئێستا هەمووی داوامەکەن. ئەوەی کە لە پێشووترا لە هەندێک ناوەندی خوێندن هەندێک مامۆستا پاتن نەبوون بەردەوامەوە، دواتر خۆشبەختانە ئەوانیش گەڕانەوە بۆ ناوەندەکانی وانەیە سزانیە ئەو نەهاتنی کە تۆمار کراوە لە سووری بەڕێوەبەرێتی گشتی فەرۆدەی سلێمانی زیاتر لە 2500 مامۆستایە. ئێستا خۆشبەختانە هەمیاندا وە بە سزاش دژمار پرۆگرامی کۆلینۆ دیاری کراوە ئەوانەی کە پرسیاری تیا دێتەوە و نێراوە بۆ هەموو پەرۆردەکان هەر ئەمڕۆ لەو بابەتانە پرسیار دێتەوە. ئەوە ئەنجومەنی وەزارەت بڕیاری بەسەردا بۆ ئێمە ناتوانین. داوایان لێ دەکەین داوا میخوان بە لەخۆ بردووانە و بە ئەو پەڕی سەرگوترانە بکەن و ئەو خیاباتەش هەتا ئێستا هیچ بڕیارێک نییە بۆ سەبینەوەیان بۆیە دەسەڵاتی بەڕێوەبەری پەروەردەکانە دەتوانن لەگەڵ بەڕێوەبەری پەروەردەکانە ئەو بابەتە بنووسن.